و هاوڕێیانی خۆشەویست ئەحمەدی کەرەمیم و لەم دەرسەدا دەست پێکەین بە زمانی بەرنامە نویسی گەیم ماشین. لێرەدا من لام پێکم ئیزافە کردووە بە جۆرێک کە دەیبین دەتوانین بیبینە سەرێ و بیبینە خوارێ. ڕۆما پانێلی کلاس دەتوانم ڕەنگەکەشی عوەزکەم بیکەم بە سوور و سەوز و زەرد و حەز ڕەنگێکە پێمان خۆش بێت. لێرەش بە پارامێتری لایت سکێڵ کارەکەم. پارامێترێکە وەختێ سیفریکەم لامپەکەمان نووری نیە و وەختێ 400یەکەم لامپەکەمان بە ئەندازەی 400 واحد نووری لەخۆی دەزرەوشێنێ. خوب لەم پانێلی گرێکاندا خوب دەچم یەک دانە فایل بە نێوی لایت سویچ انتخاب دەکەم. ئەو فایلە مەربوط بە زمانی گەیم ماشینە. گرافەکان دەبێت لێرە ئیجاد کەندی ئیدیتۆری FSM گراف بۆمان دەکرێتەوە. نی فایلەکمان لایت سویچە. خوب لێرەش دەیبینین کە نێوەکەی نووسراوە و لەم بەخشەدا نێوەکەی دەنووسرێ. خوب یەک دانە گرێ ئیزافە کەم بە نێوی تێرن ئان و یەک گرێ ئیزافە کەم بە نێوی تێرن ئاف. دەبێت ترانزیشن گلۆباڵێک لە نۆی ستارت بۆ ئینتخاب بکەین چون دەبێت دەست پێ بکەین. دەبێت پێی بڵێین کە کامە گرێ دەست پێ بکا بە ئیزرابوونەکەی. لێرەش ئێڤێنتێک ئیزافە دەکەم مەسەلەن بە نێوی ڕین ستارت ئێڤێنتێک کە مەسەلەن باران دەست پێ بکا. خۆب پێشتر من دوو دانە ئێڤێنت بە نێوی لایت ئان و لایت ئافم ئیزافە کردووە. ئەت ترانزیشنێکی پێی ئیزافە کەم بە نێوی لایت ئان و لەم گرێی دیکەش ئەت ترانزیشنێکی دیکە ئینتخاب دەکەم بە نێوی لایت ئاف. خۆب دەبێ جەریانی و کارەکە بۆی مشخص کەین. لێرەش تەبقی تەسویر ترانزیشنەکانی دەتوانم بیبینن کە بە چ جۆر بە یەک وەسڵ دەبێ. کارێکی سەخت نیە. ئەپلای لێدەم، سەیڤ لێدەم و دوگمانە حەتمەن لەبیرتان نەچێ کە زەخیرەی کەن و بە کاری بەرن ئەپلای یانی بەکار بەستن. لێرەش فایلی لایت سویچ انتخاب بکەین لە ویژگی های یا خصوصیاتی لایتی سیفر یەک لە بەخشی یا پارامێتری FSM دەبێ فایلەکی پێی ئیزافە بکرێ. لێرەوە دەیبینن کە نێوی گرێکان یا نێوی گرافەکان لێرە تێرن ئان و تێرن ئافە. یەک ئەکشنی پێی ئیزافە کەم بە چ جۆرێک نێوی ئەو ئەکشنە سێت ئابجێکت پارامە ئەم ئەکشنە کارەکەی ئەوەیە کە یەک ئابجێکت هەڵدەبژێرین لەم دیالۆگ باکسە و لێرەش پارامێترەکەی کە لایت سکێڵە واردی دەکەین. هەمان شدەتی نوورەکەیە چون گرەکە بە نێوی تێرن ئانە پەس لێرە 400 وارد دەکەین و ئەکشنێکی دیکە پێی ئیزافە کەین بە نێوی سێت ئابجێکت پارام. ئەمە بۆ گرەی تێرن ئافە. بەو سوورەتە لێرەش دیسان لایتی سیفرێک هەڵدەبژێرین و پارامێترەکەشی
light scale value كشي صفر چون لابك دبي بكوجيته اما 400 اما صفر زور راحتها بصر دقمي اذا فكلك دكين يا دقمي ادلي دين فرق قيني يا اخو بتوين يكي كان انتخاب كين دقمي بيزاف اللي نادم دقمي ادلي دم خب نوبي send event لطريقي هم اكشن و دستور با سويت كردني بيني جرافا كان دكا اكشن كا دبي بوي مشخص كين كتسجور event غير صادكا خوب چون غريكا turn on up event كي light انا بتاخيري يك ثانية دو ثانية دي ثانيش دقمي أدليدم أكشني سنت إيفنت انتخاب دكام مبيني أم لست دا حالي دبجرين سنت إيفنت أدليدم ليرش إيفنتي لايت أف ليدم تاخير كشي يجي دو بي خب جورا دیوینن که لبخشی ترانزیشن لایت آن لایت آف نسرا و لبخشی سند ایونتیش لایت آن و لایت آف به صورتا که دیوینن اپلای و سیو لیدن او ریل تایم او به صورتی ریل تایم و اوتوماتیک هر جوری که دیبینیم به تاخیری یک ثانیه یا دو ثانیه اتوان تراکب گوجه تو یا حل بگیم درش و ترن آن و ترن آف 25 صدمی بیدم لنپک زودتر در گوجه تو حل بگیم ام برا دو ثانیه پیدم برش دو ثانیه پیدم دکمه اپلای دکمه سیف او جورا الان دیبینن دو ثانیه دو ثانیه لمپکا روشنده به تو لمپکا اکوژه تا او دکمه شو سیمول لیت لیدم خب لیرش دیوینه که روال و جریانی گره های گرافیکه بچه صورتی که نو دکن چون ایجرا دبن تاخیر اکی کم تر دکم مثلا دیکم یک ثانیه بو هر دو گره که الان سند ایونت که غیر فعالیه کم فالس دیبینیم به رنگ سوره و خب اپلای بیدم کجاوه لامپکه کجاوه بو به خاطری اوی که ایونتی لایت آف اما خصوصیت که من فالس کرده الان تروید کم و بگمی اپلای بیدم دیبینیم دست بکرده به تو دیبینن که انداز بکرده به تو و به اندازه 25 صدم تاخیر اجرا به خوب ده تو این دیسن لیر رنگ کم عوض کن سباستی هستی به تین تنده کم که مشاهدن کرد